ئامادەکاری ئازادکردنی مووسڵ بەرەو نێزیک بووندا دەڕوانی و هێزەکانی سوپای عێراقی و هێزەکانی پێشمەرگە و ڕاوێژکارانی هاوپەیمانان لە جومەجۆڵی نەخشەدانانی ئازادکردنی مووسڵدان لەم بارەوە کۆبوونەوەی ڕێککەوتنی ئۆپەراسیۆنی میدیایی لە بەغدا دەستی پێکرد. هاوپەیمانەتی نێودەوڵەتی پێکاتووە لە وەزارەتی بەرگری عێراقی فیدرال و هێزەکانی و هەروەها وەزارەتی پێشمەرگە و ئەوەشمان لەبیر نەچێکە هاوپەیمانەتی نێودەوڵەتی بە شێوازێکی کە سەپۆرتی ئەو هێزانە دەکات. بێگومان ئەوانەی کە ئەو لایەنە بەشداربووانەی کە لە لیژنەی ئۆپەراسیۆنی میدیایی بوونیان هەیە ئەوانە بەشدار دەبن لە ئۆپەراسیۆنی ئازادکردنی نینەوە. ئامادەکاری هێزەکانی سوپای عێراق و هێزەکانی پێشمەرگە گەیشتۆتە ئەو ئاستەی کە لە چەند ڕۆژی داهاتوو ئۆپەراسیۆنی سەربازی دەست پێ بکات. فەرماندەی هێزە هاوبەشەکان ئامادەکاریەکانیان بۆ ڕزگارکردنی شاری مووسڵ تەواو کردووە. پشت بەهێزدان هەڵمەتی گرتنەوەی مووسڵ بەم زووانە دەست پێ دەکات بە هاوبەشی هێزە لەشکریەکانی عێراق و بە پاڵپشتی هێزی پێشمەرگە و هەروەها ڕۆڵەکانی عشایرەکان لە نێو حەجی شەعبیدا ئەوانیش ڕۆڵیان دەبێت هەروەها پۆلیسی نینەواش پشت بە پەروەردگار هەڵمەتی ڕزگارکردنی مووسڵ لە ئایندێکی نزیکدا دەست پێ دەکات. سەبارەت بە بەشداریکردنی هێزەکانی تورکیا لە ئۆپەراسیۆنی ئازادکردنی مووسڵ ڕاوێژکارانی هێزەکانی هاوپەیمانان ڕایان گەیاند کە تورکیا بەشێک نییە لە هێزەکانی هاوپەیمانان تەنانەت حکوومەتی عێراق توانای بڕیاری بەشدارکردنیان پێدەدایە بە پێچەوانە. هێزەکانی تورکیا ئەوانەی لە نزیک باشیقەن وەک هەوڵێکی نیشتیمانی بەڵام بەشێک نین لە هەوڵەکانی هاوپەیمانی نێونەتەوەی. هەڵوێستی هاوپەیمانانی نێونەتەوەی ئەوەیە کار هێزێک دێتە نێو عێراقەوە بۆ شەڕکردن لە دژی تیرۆریزم دەبێت بە هاوئاهەنگی و ڕەزامەندی حکومەتی عێراقی بێت. من دەزانم کە هەوڵێکی دیبلۆماتی هەیە بۆ یەکلاییکردنەوەی ئەم لێک تێنەگەیشتنە و ئێمە هانی بەردەوامی ئەو هەوڵانە بۆ ئەو مەبەستە دەدەین. پلانی داڕشتنی ئازادکردنی مووسڵ لە بەغدادا دەڕژێ و هێزەکانی هاوپەیمانان و هێزەکانی سوپای عێراقی و هێزەکانی پێشمەرگەی کوردستان نەخشەی شەڕی مووسڵیان دیار کردووە. لێکۆڵینەوەکانی ئەم کۆبوونەوانەش وا دەوترێتن کەوە کۆتایی پێهاتنی ڕێکخراوی داعشە. سڵاو بامەڕی دەنجی ئەمریکا بەغداد.